بردومانەکەی چوارشەممەی رابردو بۆ سەر گوندێکی گەشتیاری لە زاخۆکە بووە هۆی گیانلەدەستدانی نۆ هاوڵاتی و برینداربوونی 23 دیکە کاردانەوەی توندی شەقامی عێراقی و حکومەتی عێراقی و لایەنەکانی لێکەوتەوە با تایبەت کە سەرجەم قوربانیەکان هاوڵاتی باشووری عێراق بوون. لە چوارچێوەی کاردانەوەکاندا لایەنە عێراقیەکان داوای داخستنی بنکە سەربازیەکانی تورکیا لە ناو عێراق و هەرێمی کوردستان دەکەن، بەڵام بە بڕوای چاودێران ئەم هەنگاوە زەحمەتە جێبەجێ بکرێت بەهۆی ئەوەی تورکیا خاوەنی دەیان پێگەی سەربازی ئاشکرا و دەیان بنکەی دیکەی نهێنیە. لە ساڵانی نەوەدەکانەوە سوای تورکیا بە پاساوی بوونی پەکەکە بەردەوام ئۆپەراسیۆن لە ناوخاکی هەرێم بەڕێوە دەبات. بوونی بنکەی سەربازی تورکیا لە هەرێمی کوردستان بۆ ساڵی 1997 دەگەڕێتەوە کە ئەو کات بە پاساوی پاراستنی ئاشتی هێزێکی گەورەی تورکیا لە ناحیەی بامەڕنێسەر بە قەزای ئامێدی جێگیر بوون. کە ئەو کات لە 738 سەرباز و فڕۆکەخانەیەکی سەربازی و 38 تانک پێکهاتبوو. لە ساڵی 1997دا تورکیا سێ بنکەی سەربازی لە ناحیەی دێرەلوکی سەر بە قەزای ئامێدی کردەوە. هەر لەو ساڵەدا لە ناحیەی کانیماسی سەر بە قەزای ئامێدی و لە گوندی سێرسی کە 30 کیلۆمەتر لە باکووری شاری زاخۆیە بنکەیەکی سەربازی دیکەی جێگیر کرد. لە دوای هاتنی داعش و دروستبوونی شەڕ و ئاڵۆزیەکان تورکیا ژمارەیەک بنکەی سەربازی دیکەی لە موسڵ و دهۆ کردەوە کە ئەمەش بە پاساوی ڕووبەڕووبوونەوەی داعش و ڕاهێنان بە هێزە عێراقیەکان. بەپێی زانیاریەکان سەرۆکایەتی کۆماری تورکیا کە لە چوارچێوەی نەخشەکەیدا بڵاوی کردووەتەوە 37 بنکەی سەربازی هەواڵگری تورکی لە ناوخاکی هەرێمدان کە لە هەزاران سەرباز و سەدان تانک و تۆپ و جوبەخانەیەکی سەربازی قورس لە خۆ دەگرێت. هاوکات بەپێی راپۆرتێکی تۆڕی ناڕەزایەتیەکانی باشوور لە مانگی کانون یەکەمی 2015 ژمارەی هێزەکانی تورکیا لە ناوخاکی هەرێمی کوردستاندا 3235 سەربازە. بەپێی راپۆرتەکە سوپای تورکیا لە ناوخاکی هەرێمی کوردستان بەسەر 13 بنکە و بارەگای سەربازیدا لە ناوچە سنووریەکانی پارێزگای دهۆکدا بەش بوون. هاوکات ئۆپەراسیۆنەکانی چەند ساڵی رابردوو دژی پەکەکە ڕێخۆشکەر بووە بۆ دروستکردنی چەندین بنکەی دیکە.